ڕێکخراوی CPT ئەمریکی بڵاوی کردوتەوە لە ماوەی 7 ساڵی رابردوودا بەهۆی بردوومانەکانی تورکیاوە. 138 هاوڵاتی هەرێمی کوردستان شەهید بوون. ڕێکخراوەکە ئاماژەی بەوە داوە دوانیوەڕۆی ڕۆژی چوارشەمە سوپای تورکیا لە بارگای سەربازی خاتیرێوە لە قەزای زاخۆ لە پارێزگای دوهۆک 4 جار بردوومانی ناوچەیەکی گەشتیاری گوندی پەرەخەی کرد کە زۆرترین قوربانی لێکەوتەوە لە چاو بردوومانەکانی ڕابردووی ئەو وڵاتە. ئەوەش هاتووە بە پێیوتەی یەکێک لە شایەت حاڵەکان 9 هاوڵاتی شەهید بوون و 29 تر بریندار بوون کە تەواوی قوربانیەکان گەشتیاری عەرەب بوون و لە ناوەڕاست و باشووری عێراقەوە هات بوونە ناوچەکە. هەروەها منداڵی ساوە و پیاوی بە تەمەنیان تیادایە. CPT ئاماژەی بەوەش داوە لە مانگی ئابی ساڵی 2015ەوە تاوەکوی ئێستا بەهۆی هێرشوو بردوومانەکانی تورکیاوە 138 هاوڵاتی هەرێمی کوردستان شەهید بوون. داوا لە تورکیا دەکەن کە چیتر هاوڵاتیانی مەدەنی نەکەنە ئامانج و هەردوو حکوومەتی عێراق و هەرێمی کوردستان پارێزگاری لە سەروەری خاکی عێراق و گیانی هاوڵاتیان بکەن. تۆوەکو کوردێک و هاوڵاتیەکی کوردستانی باشوور تاوەکو ئێستا هیچ بەناو سەرکردەیەکی کوردت بینیوە وەکو ئێستا لە ڤیدیۆکە دەیبینن کە نێچیروان بارزانی چۆن بەهانای شەهیدبوانی عەرەبەوە دەچێت. تاوەکو ئێستا سیاسیەکی کوردت بینیوە لە کاتێکدا کە تورکیا ڕۆڵەکانی کورد دەکوژێ بۆچی سیاسیەکانی کورد ئاوا بێدەنگن و لە کاتی کوژرانی عەرەبەکانیش ئاوا بەپەرۆشەوە باوەشیان بۆ دەکەنەوە. ڕێزان گرفتەکە زۆر لەوە گەورەترە کە بەو جۆرە دەیبینین. بەداخەوە دەیڵێم کە ئەو ناکۆکییانەی نێوان تورکیا و پارتی کرێکارانی کوردستان بە دۆخێک گەیشتووە کە وەڵاسی حەتم تەواو نیە لەوە زیاتر ناتوانن. لە سەتا چلی خاکی دوهۆک ئێستا لە ژێردەستی تورکیایە بە شێوەی ئەمنی و سەربازی و زیاتر لە 30 بارەگای هەواڵگری و سەربازی تورکیا لە هەرێمی کوردستان بە جۆرەها چەکەوە سابت کراوە. ڕاستە بە پێی ڕێکەوتنێک لەگەڵ عێراقا ڕێگە دراوە 5 کیلۆمەتر تورکیا داخل ببێ بە خاکی عێراق لە ڕێی هەرێمی کوردستانەوە، بەڵام زیاتر لە 30 کیلۆمەتر تورکیا داخلی خاکی هەرێمی کوردستان بووە و سەدان گوند و ڕەز و باخ چۆڵ کراوە لە خەڵکی خاوەن زەوی و زار و معیشەت و ژیان. خوێنێکە کە شەڕێکە ساڵانێکی زۆرە لە پێش ئەم قوارەی هەرێمی کوردستانیشەوە تەواجودی پەکەکە لەو شاخانە بوونی هەبووە. چەند جارێک پرۆسەی ئاشتی قۆناغی بڕیوە، بەڵام بەداخەوە دواجار چەک و شەڕ بۆتەوە بە بەدیلی. ماڵوێرانیەکەشی بەڕاستی بۆ هەمووانە و بەشە زۆرەکەشی بۆ ئێمەیە، چونکەوەی دەسەڵاتی زیاترە و هێز و چەکی زیاتر پێیە، زیانی بۆ بەرامبەر زیاترە. ڕەنگە بووترێ ئەم جارە هاوڵاتی عەرەبەکانی عێراق کە بوون بە قوربانی هەڵوێستەکان تونتر بوون لەلایەن عێراقەوە. بەڕێزانەوە سەلمێنەری ئەوەیە حکوومەتی هەرێم بەرپرسیارە لە خوێنی هاوڵاتیەکانی پێش عێراق. کاتێکە لە ئابی ساڵی 2015ەوە بە پێی راپۆرتی ڕێکخراوی CPT 138 هاوڵاتی مەدەنی هەرێمی کوردستان بە بردوومانەکانی تورکیا گیانیان لەدەستداوە، حکوومەتی هەرێمی کوردستان هیچ هەڵوێستێکی نەبووە. جگە لە بەیاننامەی شەرمنانە و زۆر جار ئەوەندەی ئیدانەی هۆکارەکەیان کردووە، ئەوەندە ئیدانەی ئەنجامدەری بردوومانەکەیان نەکردووە. بەڵام ئەوە عێراقە بەرپرسیارە لە ژیان و خوێنی هاوڵاتیەکانی خۆی و ئەوە هاوڵاتیانی عێراقین لە شارەکانی عێراق 11 قونسوڵخانە و نوێنەرایەتی تورکیا دادەخەن
آلای تورکیا لەسەر سەفارەت دادەگرن رازی نابن بەوەی وڵاتێک سیادەی عراق پێشێل بکا و هاوڵاتیەکانیان لە سەیرانگایەکە خوێناوی بکا. دەبوو هەرێمی کوردستان پێش عێراق بۆ هاوڵاتیەکانی خۆی ئەو هەڵوێستەی هەبووایە. ئیتفاقیەی ئەمنی نەوتی 50 ساڵەی هەرێم و 75 ساڵەی عێراق بەشێکی ئەو کارە ساتەن. ئیتفاقیەی نهێنی هەواڵگیری لە هەرێم و لە عێراق بەشێکی ئەو کارە ساتەن. تەسەورەکەم ڕۆژی شەممە ئەنجومەنی نوێنەرانی عێراق کۆبوونەوە یەکساز بکا بۆ ئەو بابەتە و تا ئێستە کە ئێمە قسەکەین 180 ئەندامی پەرلەمانی عێراق واژۆی کۆکردۆتەوە بە ئامادەبوونی سەرۆک وەزیران گفتوگۆ لەم بابەتە بکرێت لە ئەنجومەنی نوێنەرانی عێراق. لەوێ جەختەکەینەوە کە وەکو برای بەڕێزم کاک دکتۆر موسەنا وتی ئەم خوێنە ڕابگیرێ، عێراق ببێتە میانگیر بۆ ئەوەی کە هەم سیادەی خۆی بپارێزێ، هەم ئەم ماڵوێرانیەش لە نێوان هەردوو وڵات و لە نێوان هەردوو لایە بەری پێ بگیرێ. ومێ دەکەم بتوانین ئەم جارە لە ئاستی عێراق کە دەنگی زیاتر لێوە هات بەر بەم کارەساتە بگرین و هێزی سەربازی و چەکداری تورکیا لە هەرێمی کوردستان بکرێتە دەرەوە و حکوومەتی هەرێمیش بەڕاستی حرمەتی خوێنی خەڵکەکەی و سیادەی خاکەکەی بگرێ، چیتر نەبێتە پێشڕەو بۆ دەوڵەتی تورکیا کە ممکن نییە و معقول نییە تورکیا بتوانێ بە درۆن لە ئۆتۆمبیلێک بدا لە ئاغجەلەر لە کەلار بزانێ چەکدارێکی پەکەکە و داواکراوێکی پەکەکەی تایە. ئەمە پێمانەڵێ هیچ شوێنێک لە هەرێمی کوردستان ئەمین نییە، هەموو لەژێر درۆن و ساروخی تورکیایە بە چاوساغی ناوخۆیی تەحدی دەکرێ و بەیانی هەر یەکێک جی پی ئێس کرا و درۆنێک لێی دراڵێن چەکدارێکی پەکەکەی تیا بوو کەس قسە ناکا. ئەمە مەترسیەکی گەورەیە ڕووی لە هەرێمی کوردستان و عێراق کردووە بە ئومێدی ئەوەی سنوورێکی بۆ دابنرێ و بەخێر بێن سەرچاو.